لەگەڵ گەڕانەوە بۆ بەخێوکردنی ئەسپ و ماین و جۆرە جیاوازەکانی پیشەی ناڵکردنی ئەسپیش وەک پیشەیەکی کۆن گەشەی سەندووەتەوە. هەژار وەستایەکە و لە گوندی پریس کار دەکات. سەرقاڵی ناڵکردنی ئەسپەکانەوە دەڵێت دەبێت لە ماوەی دوو بۆ سێ مانگدا ناڵی ئەسپەکان بگۆڕین. خۆی سوودەکانی ئەم ئیشە ئەوەیە کە ناڵە سمی ئەم وڵاخە بشکێت پارێزراوێکە لە شکان لە ئەوەی کە بسوێت توانای ڕۆشنی نەمێنێ. تا سێ مانگیش بڕوا شتێکی ئاسایی بەس لە سێ مانگ بە دواوە بڕوا زەرەری پێگەێت. مەڕوان هەشت نۆما ئەسپ و ماینی ڕەسەنی کوردی هەیە و کە لە نەوەکانی ئاتەش و کەسیانی حاجی و سۆهرابن. ئەو بە خزمەتکردنیان دەیەوێت ڕەسەنایەتی بۆ ئەسپی کوردی جارێکی دیکە لە ناوچەکەیان بگەڕێنێتەوە. خۆشبەختانە لە وڵاتی خۆمان چەند کەسێک هەیە کە توانیوێتی پەرە بەخێوکردنی ئەسپی کورد بدات. و من زیاتر ڕۆشتوم لە ئەسفەهان ئەو ڕەسەنێتانم هێناوەتەوە بۆ ئێرە. چووم نۆما مێنا و ماین مێناوە لە ئەسپی چاک چاکم کردووە لەوێ ئێسە هێناومنەوە بۆ لای خۆم. لە کۆندا و لە کۆمەڵگەی کوردەواریدا ناڵەکان لە کوورەدا ئامادە دەکران و پێیان دەوترا بە فربڕا، بەڵام ئێستا ناڵی نەعلیان پێدەوترێت لە دەرەوە هاوردە دەکرێن. دانانی ناڵەکانیش پێویستیان بە وەستای شارەزایە. قیاسی خۆی هەیە حەددە سمەکە درێژبوونی ئەو سما کە چەندێک قیاری هاتووی ینی چەندێک درێژ بووە ینی بە حسابی خۆی ئەویش هەموو حساباتی تایە و ئەبێ کەسی شارەزابی بڕێت نەک هەر ئاشوایی بڕینەکەی غەڵەت. دوای ئامادەکردنی نۆما ئەسپ و ماینەکان زینەکەیان لێبەسترا و مەڕوان و نەوەکانی دەستیان کرد بە ڕمبازێن بۆ تاقیکردنەوەی ناڵەکان. گەر درەنگ ناڵی کەیت دەسی ئەسپەکە چوون هەرچی هێز و قودرەتی ئەسب لە پێشایەتی زیاتر ئەو دەست هەڵدان و چەپۆکانی کە ئەیکات ئەگەر ناڵی باشی پێوە نەبێت دەسی ئەسپەکە سەقەتەبێ. باوکم فێری کوردوم ڕۆژانە تەمرینیان پێشکەین و بازبازین لە جاری وایە ئەڕێنە دەرۆ گەشتیان پێکەین. نرخی نۆما ئەسب و ماینەکان لەسەر جۆری ڕەسەنایەتیەکەیان دەوەستێتەوە. بە جۆرێک لە 10,000 دلارەوە بەرەو نرخی چاوەڕوانەکراو دەڕۆن. ڕۆژانە پێویستیان بە خزمەتێکی باشەیە تاوەکو بتوانن لە مەیدانی ڕمبازێندا بەکاریان بهێنن. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، گوندی پریز لە ناوچەی نەوڕۆڵی.